براسي لدواي اويكا قيراني دارعي دستي بيا كردو بوا هوي اويكا همو باركاني جيان بوستينيه ايمش وكو هنرمندان وكو شوكراني قرميان او قيران دارعي زياد لحد تأثير ليه مع كردوا اتوانم بلهم اما چندین چند چارەکی یک مان کردووە چەند کارێک مان کردووە وەکو ماڵی شێوەکاران و وەکو گروپی شێوەکاران بەڵام ئەوەی کە شایانی باس بێت لەسەر خواستی ئەم هونەرمەندە بەڕێزە ئێمە توانیمان هاوکاری بکەین بە دابینکردنی چەند کارێکی ئاسان بۆی و ئەم پێشنگایە تایبەتە بۆی بکەینەوە من ئەمڕۆ یەکەم پێشانگای تایبەتی خۆم کردەوە و خاوەنی حەوت پێشانگای هاوبەشم لە شارەکانی سلێمانی و کەلار و کفری خۆشبەختانە ئەمڕۆ بە هاوکاری ماڵی شێوەکاران کە هاوکاریان کردم هەستان بەکردنەوە ئەم پێشانگایە کارەکانی من ئەمڕۆ لە 15 تابلۆ پێکاتون هەر یەکە و گزارش لە شێوازێکەکە و تایبەت نییە بە یەک جۆر